بینران و بیسرانی تیشکتیوی لهر جگه اکن سلاو رزی امو هاوکارانم لستوی حوالکانی تیشکوا پیشکش بید. لگل مامن بو حوالکانی امرو یک شما 22 ریبندان سرتاش. حوالنه ریگ لجیر گوشاری هز امنیتکانی رژیم زیدی خوی بزیهش. چالاکی کرماشانی لما فی دیاری کرنی پارزر بی بشا. از اطلاعات کانی رژیم لشاری پاوها ولاتی کان دست بسر کرد. پاسدار حسین سلامی دتوانین جهنم با اسرائیل درست بکنید. یکی اگل حوالنرانی آژانسی حوالی مکریان به های گوشاری هزا امنیت کانی رژیم و بناتاری زیدی خوی بزهشت. آژانسی حوالداری کردپا رایگین نیشتمان اسعدی تمن 33 سالو حوالنیری آژانسی حوالی مکوریان لجر گوشاری هزا امنیتیکانی حکومتی ایران روی لیه چگل ولاتانی دراوسی ایران کرد. او حوالنیرا کرده و رای پش راس کرنوی او حوالا با آژانسی کردپای را گین. من چند جاریگ با هوی چالاچی مدنی و حوالنیریا و با اداره اطلاعات شاری مهابات بانکیشت کرومو دو اینجار لچون با اداره اطلاعات خون بورد. نیشتمان اسعدی هروها دلت. با پیچوانی داواکاری اداره اطلاعات شاری مهاباد لچون بو او اداره خون بواردو هروها دو پاتی کردوا که ببی حکمی قضایی سردانی او ناونده حکومتیم نکردوا. ناو براو اوشی بو آژانسی کردپا خسترو. هیزا اطلاعات یکان هشداریان بمنداو لاغری هاوکاری نکردن یان لگل چیشه امنیتی برو رو دبمو. نیشتمان اسعدی دلت. پاش نچونم با اداره اطلاعاتی شاری مهاباد، هیز اطلاعات یکان بردوام لگل منو بنمالم پیوندیان دگرتو، هرشهان دیده کردی. برپرسانی دزگای قضای زندانی اوینی تاران، چلاکی که مدنی کردیان لما فی دیاری کرنی پارزر بیبش کردو. سعید اقبالی چلاکی مدنی کرد خلچی شاری کرماشان که با بندی 209 زندانی اوینی شاری تاران گواز رابوه، باوتای برپرسانی دزگای قضایی او زندانه ناوبراو حتا دو منجی دیکه با بی پارزر لقرنتینه راده جیرد. او چالاک مدنیا روژی پینشمه دوازده ریبندان لاشاری کرماشان دست بسرو با تومتی پروپاگنده دجی نظام تاوان برکره. پیشتریش او چالاک مدنیا چند جارگ للین هیز اطلاعاتی کانو دست بسرو بانک هشتی او ناونده حکومتی کراو. اولاتی که کردی خلکی شاری پاوا، للان هزه اطلاعاتی کانی او شاره دست بسر کرو بوشونه که نادیار را گویز را. آژانسی حوالداری کردپا رایگین، روژی هینی بیستی ریبندان لاویچی تمن بی سال خلچی گوندی با نوره شاری پاوا، بناوی اسحاق قادری للان هزه کانی اطلاعاتو دست بسر کرو. باوتی سرچاوی چی اگادار، هزه اطلاعاتی کان به بی بلگی اصایی هرشیان کردو تسر مالی او حوالاتی کردو نو براویان دست بسر کردو. دست بسر کردنی او حوالاتی کرده با دست هزکان اطلاعات نگرانی لایب نمالکی درست کرده. حتی کاتی بلابونوی ام حوالا هیچ زانیار یک لچار نوسی او حوالاتی کرده لبردسته نی. پاسدار حسین سلامی جگری فرمانده سپای تروریستی پاسداران رژیم ایران دوی خستنخواروی فروکی به فروکوان رژیم ایران للان اسرائیل و لیدوانه که هرش آمیزی آراستی اولاته کرد. بپی راپورتا بلاو کراوکان، سلامی یچگ لبرپرسانی نظامی رژیم ایران لدوای کوتنخواروی فروکی بیفروکوانی رژیم للاین اسرائیل و لدوانی چی داو ادعای کرد. اما هر حوالی که للاین اسرائیل و بلاو بکریتوا تاییدی نکن. اگر سوریه کان تاییدیان کرد، امش تاییدی دکن چون که اسرائیل یکان دروزنن. او برپرسانی نظامی رژیم ایران باسی لوش کردو. اما دتوانین جهنم بو اسرائیل دروست بکینو لمرو با دواوات دتوانین همو بنککانی امریکا لناو چکده لنیو ببینو جهنم یک بو سهیونیستکان دروست بکین. روژی شما رکوتی 21 ریبندانی 96 یتاوی ارتشی ولات اسرائیل اشکرای کرد. فروکهی چی بی فروکوانی رژیمی ایرانیان خستوت خوارو چند بنکه کشیان لنیو خاچی سوریه دا بردمان کردوا. لو باروا افیخای ادرعی و تبیجی ارتش اسرائیل لپیامی چی تویتری دا بلاوی کردوتاو. ارتش اسرائیل فروکی چی بی فروکوانی رژیم ایرانی خستوتا خواروا که لسوریا و هاتوتا آسمانی اسرائیل و بلام سیستمی برگری آسمانی اسرائیل تی کشکاندو و لسرتای هستانی و آگاداری بوا.
دوای اوی کابینه سربازی اسرائیل هیرش با سر سوریه واجو کرد، بنیامین نتانیاهو سرگ وزیرانی اولاته جختی کرده و هیرشی زیاتر دژی دمشق انجام دادن. هاری کورین بالویزی اسرائیل لروسیاش لوتویجک در لگال آژانسی انترفاکس روسی رای گیندو. پرسی هیرشت کردن سر بارگای هیزو میلیشا ایرانیکان لسوریا لگال بر پرسانی روسیا توتوی دکد. بالویزی اسرائیل لموسکو جختی کردو توا ارتشی ولاتکی بپی پیویست پلانکانی رژیم ایران لسوریا دکات آمانجو تیچی دشتینه تو ریگر نداد ایران خاکی سوریا بکات میدانی شرکانی خوی. با پیدواین امارو داتاکان باردوخی ایرانو گلانی املاته لبوارکانی آبوری کمالایتی سیاسی و ازادگشتکان لوپاری خراپی دایا. مالپاری رتبه آنلاین لکمال خشته و پلبندی نویده او پاری شپریوی دوخی جیان لیرانی هنواتا برباز. با پی یکی گلم خشتانه تیچوی منگانی جیانی تا چگل ایران سربچینی خوش بجیو 86 خط زیاتر لحولاتی که سربچینی کم دهاتا. و تا لحالک دا کبشی که برچاو لخلچی ایران تنیا بیر لتیرکرنی سکی خوی اندکنوا رجی که کم لم خلکا گورترین گرفتکانی جیانیان بریتیا لحال بجاردنی شوینی حسانوی سالانو منگانین. سبارت با رجی موچه منگانی هاولاتیان ایران ام سرچاو آماجه باو کردوکا 74 لصدی خانوار کم دهاتکان ایران بیکرنو 26 لصدیش خانواری کم دهاتن که یکی لاندامکانیان کاری هیا و تا لمنگ دا کمتر لا 500 هزار تمن دا هاتیان هیا. لبرانبریش دا 8 لصدی خانوار شهر یکان که زوربیان یاسادانرانی مجلس لی پرسراوانی حکومتی برای و برای دولت یکانو فرمانده سربازی و اطلاعات یکانن زورترین دا هاتی منگانیان هیا که دکات سروی 6 میلیون تمن. لخشته چی دی که دا که باس لرژه بیکاری لی ایران دادکاد رتبه آنلاین اشکرای کردوا. با پی سرجمیری فرمیکانی سالی 1395 تاوی 36 لصدی حشیمتی بیکاریران خوان بروانامی بالان 27 لصدیان تا قناغی دیپلوم درسیان خویندو 5 لصدیش بیسوادن. سرچاوی اماج بکراو لخشته چی دی کدا باسیل دا بزینی دوباره پلی ایران لپیوری عبوری آزاد دا کردو دلی. ایران با براورد لگل سالی رابردو با امتیازی 50.9 لبواری آزادی عبوریکان لنیو 180 ولاتی جیهان پلی 156 ودست هنو. امج لکاتک دایکا دو خی ولاتانی چی وک خطر و عربستان و امارات زور لیران باشتره. هر امسر چاو حکومتیا چند روش پیش استال لهندگ اماری دیکه دا اشکرای کردو که لباری سپیکر نوی پارا ایران با پی پیور جیهانیکان پلی یکمی هیو وگم ترسی دارترین ولاتی جهان با اجمار دید. پلی ولاتی ایران لبواری گیان نی زانیاریش لنیو 102 ولاتی جهان بریتیا لنو دونو و تا سی پلی پیش کتای. ما مستایکی زانکوکانی ایران که خوان دیان کتیبو تاری زانستیا لزندانکانی رژیم دا بشیوی که گماناوی جانی لدستا. روژی 21 ربندان به ناوی دادگری گشتی تاران عباس جعفری دولت آوائی رای گیندو. حود کس با تاوانی سیخوری کردن دست بسر کراون که ام کسانا خریکی کو کرنوی زانیاری لبوار استراتیجی کنده بون. لم پیوندی دا کوری سید کاوس امامی یکیگ لما مستیانی زانکو کانی تاران و تویا. باوکم لروژی 4 ربندانی امسال دست بسر کراو خیرا لروژی 19 ربندان دایک میان بانکشی داد سرا کردو حوالی مرجی باو کمیان پیداوا که گوای خو کجی کردوا. اما لای من جی گمان و باور ناکم باو کم خوی کشته بید. هنده لسرچاو حوال در یکان پیش راستیان کردو توا که ام حوت چالاکا بطایبت سید کاوز امامی اندامی رخراوی حیات وحش میراس پارسیان بون که ام رخراوی لمال پرکی خویاندار راین گیندوا. اما انجیان پارزگاری کردن لو آجالانا بطایبت یوسپلنگا که خری که بتواوتی لنیو دچن. سید کاوز امامی تمن 64 سال برای بری پیشوی امر خراو و اندامی لجنه زانستی زانکوی امام صادقو نوسری بواری جنگ پارزی خوان دیانو و تارو کتیبی زانستی. جان لدستانی گماناوی نوبرو لو چشن مرگ گماناویانی زندانکانی رژیم اسلامی ایران که نارضایتی چالاکانی سیاسی و چاو دیرانی مافی مرو ویل ایران لیکو توتاو که همویان للاین برپرسانی رژیم بخوکوزی را گیندرون.
رژیمی کۆماری ئیسلامی ئێران دەیهەوێت بە بازدان خەڵک لە ڕێپێوانەکانی 22 ڕێبەنداندا بەشدار بکات. بۆ بەڕێوەچوونی ڕێپێوانی حکومەتی لە ڕۆژی 22 ڕێبەندان، بەرپرسانی ڕێژیم چەندین ڕۆژە داوا لە خەڵک دەکەن کە لەوڕی ڕەسمە بەشدار بن. لەو بارەوە گەیشتووەتە ئاستێک کە هەندێک لە بەرپرسان لە خەڵک دەپارێنەوە. بەرپرسانی ڕێژیم بە ئاگادار بوون لەوەی کە زۆرینەی خەڵکی ئێران لە ڕێژیم ناڕازین و بەشدار نابن، پێشنیاری باجیان بە خەڵک داوە. لەو پەیوەندیدا بەشی پەیوەندی گشتیەکانی بیمەی ناوەندی لە ڕێگەی شرکتەکانی بیمەی ئێران، ئاسیا، ئەلبورز و دانا کۆنسرسیۆمیەکیان پێکهێناوە کە ئەو کەسانەی لەو ڕێپێوانە حکوومەتیە بەشدار بن بیمەی عمری دەکرێن، هەروەها بیمەی ئەو ڕووداوانە کە دەبنە هۆی مردن و بیمەی کەمەندام بوون تا ڕادەی 210 ملیۆن تمەن بۆ بەشداربووانی دیاری کردو. ئەمە لە حاڵێکدایە کە هەموو ساڵێک ڕێژیم ئێران بودجەی تایبەت تەرخان دەکات بۆ پروپاگەندەی ڕێپێوانە حکوومەتیەکان و بە باج و هاندان و خەڵاتکردن لەلایەک سوکایەتی بە ئەقڵیەتی خەڵکی ئێران دەکەن و لەلایەکی تریشەوە ڕێوڕەسمەکانی خۆیان بەربڵاوتر دەکەن. کەڵکاژۆ وەرگرتن لە دین و ئاینی خەڵکیش یەکێکی دیکە لە پلانەکانی ڕێژیم بۆ بەشداریکردنی خەڵک. لەو پەیوەندیدا لەم ڕۆژانە هەموو لێوەگەرە مەذهەبیەکان و پێشنوێژانی هەینی سەرانسەری ئێران داوایان لە خەڵک کردووە کە لە ڕێپێوانی 22 ڕێبەندان بەشدار بن. تەنانەت ئەحمەد ئەلمولهودا پێشنوێژی مەشهەد وتویەتی کە لە سوورەی تەوبە هاتووە کە ڕێپێوانی 22 ڕێبەندان عیبادەتە و ئەمە قسەی قورئانە و ئەگەر قورئانتان قبوڵە لەم ڕێپێوانە بەشداری بکەن. دوای ئەوەی کە گەلانی ئێران لەم دواییانەدا بە دژی دەسەڵات دەستیان بە ناڕەزایەتی دەربڕین و خۆپیشاندان و دروشمی لە نێوچوونی کۆماری ئیسلامیان دەگوتەوە، ڕێژیمی کۆماری ئیسلامی ڕێپێوانە حکوومەتیەکەی ئەمساڵ لەوپەڕی کەشوهەوایەکی ئەمنیەتی بەڕێوە دەبات و هەموو هێزە نیزامیەکانی خۆی لە ئامادە باشی داناوە لە ترسی ئەوەی کە ڕێپێوانەکە لە حاڵەتی حکوومەتیەوە بۆ خۆپیشاندان بە دژی دەسەڵات نەگۆڕدرێت. لەو پەیوەندیدا لە بەڵگەیەک کە لە فەرماندەی هێزە ئینتیزامیەکانی شاری خۆم بڵاوبووەتەوە، داوای لە فەرمانداری شاری خۆم کردووە کە ئەگەری خۆپیشاندان بە دژی ڕێژیم هەیە و ڕێژەی هێزەکانمان کەمن و داوا دەکەین هێزێکی زیاتر دابین بکەن. بە گشتی ڕێژیمی کۆماری ئیسلامی لە هەموو ڕێگەیەک کەڵک وەردەگرێت بۆ بەشدارکردنی خەڵک و بەشێکی زۆر لە بەشداربووان بە زۆر دەهێنێتە شەقامەکان. هێزە نیزامیەکان، کارمەندی ئیدارەکان، قوتابیان و خوێندکارانی زانکۆ لە ڕێگەی بەرپرسەکانیانەوە ناچار دەکرێن کە بەشداری بکەن. بەرپرسێکی ئاگرکوژێنەوەی تاران ئاشکرای کردووە کە 80% نەخۆشخانەکانی تاران ئیمەنیان نییە. مەحموود قەدیری جێگری ناوەندی ئاگرکوژێنەوە و خزمەتگوزاریە ئیمەنیەکانی شاری تاران لە لێدوانێکدا بڵاوی کردوێتەوە کە 80% نەخۆشخانەکانی تاران سیستمی پاراستنیان نییە. ئەو بەرپرسەی ڕێژیم ئێران باسی لەوەش کردووە زیاتر لە 5000 بینای دەوڵەتی لە تاران بە نائیمەن ناسراون، بەڵام بەڕێوەبەرانی دەوڵەتی هیچ ئاوڕێک لەو کێشە نادەنەوە و باوەڕیان بەوە نییە کە ئەو بابەتە مەترسیە. ناوبراو لەو بارەوە وتویەتی یاساکانی تایبەت بە ئیمەنی و خانوبەرەسازی لە ئێراندا کۆن و دەبێ پێداچوونەوەیان تێدا بکرێت. بەرپرسانی ڕێژیم ئێران پێشتریش باسیان لەوە کردبوو کە زۆربەی نەخۆشخانەکانی ئێران زیاتر لە 50 ساڵ لە سازکردنیان تێدەپەڕێت و لە پێداویستیەکان بۆ خزمەتگوزاری بۆ نەخۆشیەکان بێبەشن. ڕێپۆرتێری تایبەتی ڕێکخراوی نەتەوەی گرتوەکان لە کاروباری مافی مرۆڤی ئێران بەهۆی جەڵدەی دڵ لە تەمەن 63 ساڵیدا جیانی لەدەستدا. بەپێی ڕاپۆرتی میدیاکانی وڵاتی پاکستان، ئەمڕۆ یەکشەمە 22 ڕێبەندان عاسیمە جەهانگیر لە تەمەن 66 ساڵیدا بەهۆی جەڵدەی دڵ لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری لاهووری پاکستان جیانی لەدەستدا. بە کۆتایی هاتنی دەورانی ڕاستپێردراوی ئەحمەد شەهید، وەکو ڕێپۆرتێری تایبەتی مافی مرۆڤ لە ڕێکخراوی نەتەوەی گرتوەکان لە کاروباری ئێران، عاسیمە جەهانگیر وەکو جێگری ناوبراو دەستنیشان کرا. عاسیمە جەهانگیر لە نێوان ساڵانی 2004 تا 2010 وەکو ڕێپۆرتەری ئازادیە مەذهەبی و عەقیدەتیەکان چالاکی کردووە و چەند جار ڕەخنەی لە ئێران سەبارەت بە پێشێلکردنی مافی بەهایەکان گرتووە. عاسیمە جەهانگیر پارێزەری گەورەی مافی مرۆڤ و چالاکی لیبرالی پاکستان بووە و ناوبراو لە ڕێبەرانی بزووتنەوەی پارێزەران لە وڵاتی پاکستان بووە و لە ماوەی ساڵانی 1983 تا 2007 زاینیدا زیندانی بووە. وتەبێژی فەرمی یەکێتی پاراستنی ژنان لە ڕۆژاوای کوردستان لە وجۆژێکدا لەگەڵ پارلەمانتاران و ڕۆژنامەوانانی سوئیدی ڕاگەیاند کە تورکیا لە ئەفرین ژنۆساید ئەنجام دەدات. بەردەبکە فەرمیە یەکێتی پاراستنە ژنان نەسرین عەبدوڵا ڕاگەیاند کە ئەو ئێرشە ئارتێشە تورکیە لە دژی پرەنسیپین نامنەتەوەییە
و گوت که اف تهمت دولت ترکیه همو پوچو دراوین. هلوستان آبری گوت بلا ترکیه دستیوردان نیکتی و پارسنا گل دناو خاک خدا اثبات بکه. نابری گوت باجار افرین جه گروپ اتنیکی و اولین جر بجره و افرین ستارگه هکه و جبو همو خلق سوریه جی سمبولا آشتیه. لی دولت داگیرکریا ترکیه که یک جه اندام سازی ناتویه ده 20 روژین در بازبوید لهمبری چاوین همو جیهانی و به چک ناتوی ایرشی سر افرینه کریه. هلوستان آبری باس جوی کر که هند اک بلگه هنکو نشان دادن ارتشا داگیرکر یا ترکیه ده ایرشین خود گازا سارینه بکارتینه. نابری هر وسا زیره کر که دولت داگیرکر یا ترکیه بنا اوی که ایرشین سر کردان بکه با آویتنا روکیتان بنا باجار خواهین وکی کلیس و ریحانیه ماهنه اون جبو ایرشین خواه چیده که. هر وسا گوت هیزین داگیرکر یا ترکیه وکه داعشه ده دا افرینه ده جهن دیروکی واته شونوارن میجویی هر وسا انبار آوا و خورنا باجیر جی دکن آرمان جا ایرشن خوا. حتی خاندنگه و کلیسه مسیحیان جی بومب باراندکن. دوید جوینا چاپ منیده والتر موت نونر پارتیا کسک و اندام کمیسونا کاروبارین در ویسویده ده پارلمنتو وی ولاتیده ایرشا ارتشا ترکیه بوسر باجار افرینه وکه بمپیکرنا یاساین نامنتوهی دازانین. هر وسا پشتوانیا خاجی جهیزین یه پگه و یه پجه را گهاند و هر وسا جوالات سویده و یکتی اروپا و شیو را اولهی ها سازی ها نتوه نیک بوی دا خواست کرد دا کل همبری تروریزم ها دولت ها ترکی دا بدنگ نمینن. هجای باسک و هیزین یه پگه و هیزین یه پجه روجا در بازبوی دو هلیکوپتر ترکی اخسن خاره. دوان هلیکوپتران دا 11 سرباز هاتم کشتن. چند لشکر ترکی جی دشر و پفچونین لسر سنور ترکی هاتم کشتن. سربار وان همو ایرشن هیزا دویم یا ناتوی هیش راجی ترکیه تنه ده چند گندین سنوری ده کاریه پیش بکوه. او یک سرکفتنه که گلک مازن جبو هیزین روش آوایا کردستانه و برخودان وان یا کل جیهان ده دنگ دایه هبویه. برزان به هرمتی او کرانم حوالکانی امروم لستوی حوالکانی تشکوه پیش کش کرد. تا به گشنویتی دیکه هر شد.